پشت بەخوا بەڕێزان لەم وانەیەشدا دێمە سەر تەواوکاری بەشی فرۆشتن تەنها بەشێکی لێ باز ناکەم ئەویش دروستکردنی پسوڵەی ئەخیرە پسوڵە بچووکەکە POS ەکە کە ئەی بە بەشتەرێکە و کاتە ژوانی داهاتووی شڵە باس دەکەین بەڵام من سەردا حەزەکەم لە فۆرمی touch ەکەوە دەست پێ بکەمەوانێ لای ئێوە گەرەمەتان کردووە حەزەکەی وکو من ئەمە بسڕنەوانێ ئەمە بسڕنەوە وەرنەوە داتا ئەلێرە ئەمە دیسان بسڕنەوە و وەکو خۆم وەکو ئەمە بیکەنەوە add table ەکەی نەوانێ کێشەی چییە با ئەمە لاچێت add tables table ی فرۆشتن detail بابێن ئەم سامەی سەرۆ بکە ئەو ئەفوەستێری لەگە پسوڵی foreign key یەکە ئەم مەرجە بنووسە لێرە forms ئەگە هەروامان کردووە بەس تۆ بیگۆڕە و کۆمەی لێ بکە پسوڵە ئەم checkbox ە لێرە لابەرە و دایخەرە و save ی بکە پێشتر ئەومان کردو بەڵام تۆ لێرە ئەمە دیسان بیکەرە و add existing field پسوڵەکە بێنە یاتوانێمی پێکەوە select بکەی بە ئارەزوی خۆت ناوی خواردنەکە بێنە ئەمە ناوی خواردنەکە دوایی نرخەکەشی بێنە ئەمە نابێ بیسڕیتەوە لێرە ینی ئەلێرە هێنا بیسڕیتەوە بیسڕیت و ئیشەکە دۆ ناکە Alt enter ەکەین تەنها visible ەکەکەین بەنەوە تا بەزەوەنە دیار نەبێ شاراوە بێ لە ژێرەوە چۆن لە ئیشی خۆی بکانی ئیشی خۆی بکە و پێویست نەکات دەرکەوێت ئەمە ئەو شتێکی ترم زیا کردووە خۆم کردم بۆیە بە شێسە شەرحەکەم ئێمە پێشتر ئەم کۆدەمان ئاوا نووسی بوو نرخی خواردنەکەی تیانە لای ئێوە ئەم کۆدە لای ئێوە ئاوا نووسراوە کە ئاوا نووسراوە ئێمە وتومانە تەنها کە کلیکمان لەم button ە کرد تەنها نای خواردنەکەم بۆ بێن ئێ نابێ ئێ بێن نرخەکەشیم بۆ بێن لە بەشی فرۆشتنا بۆیە هەر ئەمەی سەر و کۆپی کە ناوەکەی paste ی کەرەوانێ ئەمەی سەر ئاوا کۆپیکە control C ئەلێرە داینێرەوە بڵێ نرخی خواردن me dot نرخی خواردن نرخەکە کۆپی بکە control C ئەلێرە داینێرە control V ID یەک بە یەک ئیتر ئەمە کۆپی بکە هەر هەمووی ئەمەت کە کۆپی کرد ئاوا control C وەرە لە button بە button داینێرەوە ئاواکو من دانە بە دانە داینێرە من ئێستا هاتوومە دووەمە دام ناوەتەوە سێمە دام ناوەتەوە عنی هیچ ترم نەکردو بەس ئەوەنەی کە ئێستا بۆ تۆم کرد بەس ئەوەنە دام ناوەتەوە ئیتر ئەگەر گریمان هەمووشیم کردایە لە نوێ ڤیدیۆکەم هەر ڕاگرت بۆی کاتمان زۆر نەڕوا بۆیە سەرەتا وام لێ کرد ئێستا تا بەتان شەرحەکەم button بە button دامناوەتەوە button ی پێنج هاتوم دامناوەتومە button ی پێنج بڕۆ ID پێنج بە پێنجم بۆ بێن یعنی بێ ئەلێر ID ەکان بگۆڕی شەش بە شەش بۆ نمونە باشمە بەشی پیتزاکانەوە ئێستا 20 ئەوێ ID 20 مێنابێ ها 20 بە 20 button ی 22 با بچینە 22ەوە ئەمە button ی 22 ئەوە تا لێرە 22 بە 22 بێ وانە هەمووی بگۆڕی بۆی بۆ بێنەوە مەزبوط ئەمە ئەو ئەمە فۆرمی touch ەکەمان مەزبوط کرد و ئەچینە سەر بەشی فرۆشتنەکە چیەکەین هەندێ بەشێ بێت زیادی بکەین لەوانە بۆ نمونە تۆمارکردنە record operation ە add new record م بۆ بکە record ێکی تازە باز زیاکات ئەنووسین چی تۆمارکردن ئەنووسین چی تۆمارکردن تۆمارکردن ئەەکەین ئەلێرە بە ئاوا با گەورەی بێت چونکە گریمانە کۆمپیوتەرانی کە لەوێ ئیش پێکن زیاتر touch ن بۆی بە شاز بە پەنجێک سەروای لێ بکە و تۆماری بکات لێرە با بکەین بە NRT bold باشە قیاسەکەیەکەین بە 22 زۆر باش دوایەوە چیترمان هەیە پێشەوە من حەزەکەم ئەنج دوای وەرە ئەلێرەیە ئەم کۆدەی بگۆڕە وەرە بەشی form design بیگۆڕە بۆ Visual Basic کۆدەکەی بگۆڕە convert ی کە دواترە لێرەیە ئەم کۆدە دوو CMD go to new record حەزەکە message box ەی لابەر هەر ئەوەنەی بمێنێتەوە go to new record دوایەوە لە form current ەکەیە لە FRM current ەکەیە کۆدی ناینێ بەڵام لە on open ە ئەڵێن هەر کاتێک کە کرایوانێ ئەم فۆرمە on open ئەڵێن دوو CMD go to record go to record چۆر as last چۆرە کۆتا record کە کاتێک کرمانە چۆرە کۆتا record ئەمەش لێرە خەزنیەکەم یەک دقایق سەیری فۆرمی main ەکەکەی نەوانێ فۆرمی فرۆشتن ئێس form add لای ئێوەش ئەم data mode ەی فۆرمەکە بکەم بە add لای ئێوە ئێستا ئاوایە لای دقلای بەرینەوانێ close ەکەم لای ئێوە کە کرتانەوە ئەو add ەی تیان نییە من ئەمە add م بۆ زیا کردووە ئەو add ە بکەنەوە یعنی چێ add ە واتا کاتێکە فۆرمەکەم کردە با بچێتە سەر record ێکی نوێ add بێ بچێتە سەر record ێکی نوێ تا ئێوەش لە button ی فرۆشتنەکەی ئەلێرە کە کلیکتان لێ کرد ماکرۆ لێرە data mode ەکەی بکەن بە add ئەو لەوانی پێشوە لە بەکارهێنەر و هینەکەشا باسمان کرد گە بیرتان بێ لە بەکارهێنەر و خەرجەکانی شاوەمان لێ کرد یعنی شتێکی نوێ نییە بۆیە زۆری لەسەر ناڕۆ لە بەشی فرۆشتنەکانە چیترمەوە بیکەین. button ە دانێم بۆ ئەوەی فۆرمی touch ەکە بکرێتەوە و ڕاستەخۆ بتوانم خواردن بفرۆشن فۆرمەکەی ناوانێ open form کان فۆرمە بۆ بکاتەوە فۆرمی touch ەکەم بۆ بکاتەوە ئەنووسین خواردنە خواردنەکان خواردنەکان بۆم بکاتەوە ئێستا چێکم ڕێگەمێ قیاسی و کۆمی لێ بێڵم size to tallest size to widest عفو ئەمە هەر ئەگەر بێتە ئائێرەوە size to widest مەزبوط چیتر ما بیکەم ئەلێرە بە ڕەنگێکی پێ بین bold ی کەین باش 22 بامیژەر 22 بەیانی ئەوەی سەرەوە مەزبوتە ئێستا گەر من بێم تێستی بکەین تێستی فۆرمەکەمان کرد زانین چمان فرۆشت و وسڵ بە مۆستانەی کە فرۆشتمانە بیسڕمەوە لەگەڵ table ی detail ەکەشا باش ئەمە سڕیمانەوە ئەچینەوە فۆرمی login ەکەەوە لە login ەکە جارێک تر داخڵە بم ئەچمە بەشی فرۆشتن با شتی تریش بکەم ئێستا بین لە پسوڵی 14 دەست پێەکە بەڵام ئێمە دیقەتمانە لە table ی فرۆشتنەکە پسوڵەمان هیچ نییە کەواتە بێم database سفرکەمەوە چۆنیکەمەوە لێرە با ئەمە بسڕمەوە باشە ئەچین database tools compact and repair ەکەم نیە تۆ پسوڵی یەکەم لێ ئەوە بە هەر بزان بۆ زانیاریتان بەشی فرۆشتن ئاتۆ پسڵی یەکەم خواردنەکان کلیکەکەم بۆ نەلەفەی گۆشت ئێوە ئەبێ کۆدەکان هەمووی بنێ بۆی بێنێت ئەوانی کە من کردبووم ئێستا مشارەکردن دانە بە دانە بە button بە button بێنێ بۆی ئەو مشکلانتان بۆ دروست نەبێت هۆکۆبین لای منەوە وەصلە زۆری لێ فرۆشم زۆربەی تاقیەکەم و هیچ کێشێکی نییە و هەرمووی یێنێ تۆمارکردنەکەم وەچێتە record ێکی نوێ بۆ نەگریمان ئەم فۆرمەدا خەمەوە یەمەوە ناوی تا record ێکی نوێ چێتە پسوڵێکی نوێ و هیچ کێشەیەکی نییە ئەوەی کە زەڕوریت بێستم باسی بکەم دروستکردنی بەشی فرۆشتنە وە یاخود فرۆشی ئەمڕۆ با باسکەم بە پێی بەروار فرۆشی ئەمڕۆ بە پێی بەروار راپۆرتیشی بۆ دروستەکەم ڕاستەخۆ query design ەکەم table ی فرۆشتنمە لەگەڵ table ی فرۆشتن detail پسوڵەکەم با بۆ بێنێ لەلایەن چ بەکارێنەرێکەوە بۆ لە چ بەروارێکا بووە کۆی گشتیشم با پێ بڵێ ئەوەنەم بەسە ئەلێرە total ەکەم کۆی گشتیم با کۆ بۆ کۆکاتەوە sum یکە داخەمەوانێ ئەڵێم چی ئەڵێم بەڵام لێرە بیرمان نەچێت مەرجی بینی ئەڵێم چی ئەڵێم forms بەپێی فۆرمێک فۆرمی فرۆشتن بەپێی چی بۆم کە بەپێی بەروارە ئێ دەبێت بنووسی بەروار بەپێی بەروارە بۆم بێنە control C یەکەم ئەڵێم query query فرۆش ئەمڕۆ query فرۆش ئەمڕۆ دوا بۆی result ی ئەمە وەرگرم ئەنجامەکەی وەرگرم کابرا بتوانێت ببینێتەوە چی فرۆشت و چی کردو چین بەشی create report design هەڵبژێری لە report design ە لە بەشی داتایە ئەڵین با لە query فرۆشی ئەمڕۆوە field ەکان وەرگین پسوڵەیە user ە بەروارە sum ە کۆی گشتی هەمووی ئەهێنمە ناوە لە بەشی arrange ئەیکەمە بە tabular ڕاستەوخۆ خۆی بۆمان ڕیز دەکات ریمۆڤ لێ ئاوتەکەم و ریزانێکی باشتری پێ ئێم ئەیهێنمە ئەم لاترەوە گەر ئەمە بکرێت تۆزێک گەورەتر بکرێت ئەنجا ئەمای بەمە تۆ سەرترەوە ئەلێرە فۆرماتێکی پێ دێن ڕەنگەکەی گۆڕین bold ەکەی نوێکەین بە NRT bold ئەشکرێت شازێکی جوانتری بینێت چۆنایی ئەمە بێنمە خوارترەوە یاخود زۆر بێتە خوارتر ئەبێ report header footer زیاد بکەین باشە ئەومان ناوێت ئەلێرەیە ئەمە بێتە ئەم لاتر لەگەڵ ئەمەیە align to left ئێستا بە ئەمە هەمووی بێتە ناوەڕاستەوە باشە ئەمە با بنووسین Alt و Enter ەکەم با بنووسین کۆی گشتی کۆی گشتی ببورن کۆی گشتی ئەمە کۆی گشتی لەلایەن چ بەکارێنەرێکیشەوە بەکارێنەرەکەشی تیا بکێشەی نییە بە چ پسوڵەیەک بۆ شکرێ نای خوارنیشی بۆ زیاکەین بەڵام بۆ چۆنەڵێ فرۆشی ئەمڕۆوە زەرور نییە تر ئەگەر کابراکە کە ویستی توانی بۆی زیاکەی یعنی سەبە ئەڵێ با نای خوارنیشی تیا بێ دەوەرە لە بەشی query فرۆشەکەیان بۆ ئەمڕۆ نای خواردنەکەشی بۆ زیاکە یعنی هیچ فەن و فنونی تیانی ئەوەی کە وەرن من کردومە بۆ یا داوای نای خواردنەکە کان لە عددەکەشی با تایە بۆ نمونە بەڵام کە زەرورێت بێت sum of کۆی گشتیانی کۆی فرۆشەکەی چەند بوو ئەوە زەرورە بەڕای من تایە بێ ئەوە ئەبێت تایە بێ گومانی تیانە ئەکرێ ئەمە بچووکتری کەینەوە ئاوا پیشانمان بات ئەلێرە لەسەرەوە label ێ دانین هەر بۆ. ئەنووسین فرۆشی ئەمڕۆ فرۆشی ئەمڕۆ ئەمە ئەو ئەلێرە دیزانێکی باشی پێدەین بابێتە ناوەڕاست یکیم بە سپی bold و شیکەین بە nrt bold ڕەنگەکەشی ببرن font ەکەشی با گەورە ببێ و بەو قیاسە بێت عیبی نیە فرۆشی ئەمڕۆ چیەکەین دوایەوە ئەلێرە بە ئەم field انە بێت تۆڕێکی خۆی لەسەرەوە ڕێکی خین جوان ئەمەژە بێ ئاوا کەپسیکەین بۆی بین دروست نەکات ئاوای لێ بکە ئەجا لە report footer ەکەیە sum of کۆی گشتی بۆی لە ئاخیرا کۆی گشتەکەمان پێ بڵێ چەنی کردووە report design ەکەم text box ەگەیەنم ئەمە نووسین کۆی گشتی ئەلێر ئاوا بۆیە نووسین کۆی گشتی بە شێوازێکی مەزبوط ئەڵێن کۆی گشتی فرۆشتن کۆی گشتی فرۆشتن لە فۆرماتەکەیە ڕەنگەکەی گۆڕین بە سپی بێتە ناوەڕاست و bold و یکەین بە nrt باشە کۆی گشتی فرۆشتن ئەکرێ ئەلێرە دابدرێ لە شوێنێکا بێ دابدرێ زۆر ئیهتیمام بەوە نادەم ئەوەی کە زەرور بێ مهمە ئیشەکەمان بۆ بکات یکەمە چواردە ئێستا چی ما بیکەم ئەم column ە ناوەکەی کۆپیکە sum of کۆی گشتی ئەزەرها sum of کۆی گشتی ئەو ناوەی کۆپیکە control C وەرەوە ئەلێرەیە لە بەشی data یە control source ەکەی بڵێ یەکسانە بە یەکسانە بە چی sum م بۆ بکە sum ی چی sum ی کەوانەی کە ڕێک دانێ و ئەمەی کە کۆپیت کردووە دوایەوە کەوانەکە ڕێکەکە داخەرەوە و کەوانەی sum ەکەش داخەرەوە ئەبینی کۆی گشتەکەت بۆ دەرەکا و بە مەزبووتی دوایەوە چیتر پێویستە بیکەین pop-up کە بە yes بۆی کە راپۆرتەکە کلیکمان لێ کرد ڕاکێشە فرۆشی ئەمڕۆ کێشەی نەبێت ئەو pop-up مان کرد بە yes و دایخینەوە ئەڵێن چی ئەڵێن RPT واتا کورتکراوی ڕاپۆرت RPT RPT فرۆش RPT فرۆش ئەمڕۆ ئیتر database ئەم وردەکاریانی تایە بە حقت هیچ پێویستێکی تری پێویست نییە واتای ترم داواکارانی تیا بێت و توانیش تیکەشی بۆ زیاکە گەرویستیان ئەلێرە report design ئەڵبژێرم ببورن ئەلێرە button ەگەێنین button ەگەێنم button ەگەێنین ئەڵێن report مان بۆ بکەرەوە print preview بە شێ report preview بێ ئەڵێن چڵین راپۆرتی فرۆشی ئەمڕۆ لەنووسین فرۆشی ئەمڕۆ زۆر باش ئەلێرە ئەگەر ئەمە هەردووشی align بێتە لای ڕاستەوە دواتر size ەکەی to tallest size to widest زۆر زۆر مەزبوتە و ڕەنگەکەشی با هەر عین ئەوەی سەرەوە بێت ببورن بە ئەمە ئەمە دیاریکەین ڕێک عینی شت بێ و زۆر مەزبوط ئەگە بینێکشیان هەبێت جوانتر ئەمەشەوەی سەبا تێستی بکەین فۆرمی login ەکەکەی نەوانێ داخڵەبین بەشی فرۆشت فرۆشی ئەمڕۆ ئەڵێ یەک پسوڵەت فرۆشتووە پسوڵە یەکەمت فرۆشتووە ئێستا ها پسوڵانی کە بەتاڵ ژڕا کێشەی نیە حسابی ناکە پسوڵە یەکەم فرۆشتووە بەکارێنەر ئەلەند فرۆشتوێتی لەو بەروارەیە 15 بزانی واژەکات با بچینەوە table ی فرۆشتنەکەمانەوە ئێستا تۆ سەیرەکەی لێ باشە ئێمە هەموو پسوڵێمان هەیە بەڵام سەیریکە پسوڵە یەکەمە ها ئەو هەموو بە پسوڵەکەم فرۆشتمانە پسوڵەکانی ترەرەوە بوو فۆرمەکەمان داخستۆمان کردەوە بەتاڵە ڕوا بەتاڵ حساب ناکە کێشەی نییە ینی هیچ کێشێکی نیە توای لەکە بەتاڵ حساب نەکە بەڵام ئەو تا بەتاڵەکان حساب ناکە کەواتە وایە تیای نەبێ بۆ هیچ کێشەوانەتان نەبێ کە بۆ نەبڵێ پسوڵە زیاکەوانە وەش حلەکرێ بەڵام مشوازش بە هیچ کێشێکی نییە تا بەس پسوڵی یەکەم وەرە خۆت کۆی کەروانێ ئەنی حساب دەرەچێ و بێ مشکیلەیە ئەگەر من بێمە لێرەیە مەجموعە شتیکەش بفرۆشم با داخڵ بینەوانێ بەشی فرۆشتنەکەمەوانێ بۆ نمونە خواردنەکان با ئەمجارە بەس پیتزا بێ دوو پیتزا و ماستاوێک ساردیەک ماستاوێکیش تۆمارکردنەکەم و فرۆشی ئەمڕۆ لە پسوڵەی شەشەمە ها ڕێگەڵە پسوڵەی شەشەم بای 10000 دینارە کۆی گشتی ئەمڕۆ بای 25 ئەمەش فرۆشی ئەمڕۆ ئێستا تا فرۆشی ئەمڕۆ راپۆرتەکە تۆزە بچووکە ئەکرێ راپۆرتەکە دیزانێکی تۆزە جوانتری پێبین بە مەزبوتری کەم من قیاسی ئەوم وەرنەگرت و حقت ئێستا ها سەیریکە ئێستا من ئەو راپۆرتم گەورە کرد ڕێک لێرا پێ دەڵێن قیاسە گەورەتر لە A4 ها ئەڵێ دەینج گەورەتر لە A4 وەری ناگرێت کەواتە بچووکتری یەکەم و چی لەکەم بچووکەکەم و تاو کاتی وەریەگرێ ئەلێرە شاڵە عیبی نییە با گەورەتری کەم ئەڵێ عیبی هەیە کەواتە ڕێکی هەشتاکە بزانین ئەلێرە عیبی نییە تۆزە گەورەتریەکەین بۆی جوانتر بێت بۆنە کۆی گشتەکە بین ئەو لاترەوە هەردووشی با ڕێکی یەک بێ align to left ئه تۆزە گەورەتریەکەین ئەمە کۆی گشتی align to left با ڕێکی یەک بن. جارێکی تر ڕێکیەکەمەوە بەکارهێنەرمان هەیە مادام شینەکەی گەورەتر بکرێ بۆ نمونە چ شتێکی تری پێویست بوو خاوەن کارەکە توانین بۆی زیاد بکەی لانێ بڵێ من حەزەکەم عددیش دەرکەوێ لانێ بڵێ من حەزەکەم نای خواردنەکە دەرکەوێ ئیتر حەسەب ئەو جێگەی کە تۆ ئیشەکەی بۆکەی ئەکرێ ئەوانەی هەمووی پێ بڵێ و تۆ بۆی دروست بکەیت و هیچ کێشێک لەگەڵ دروستکردنەکەی دانەبێت align یەکەین بابێتە لای ڕاستەوە کۆی گشتێکە ئەلێرە شامەش بێتە ئێ ئەستەکەم ئاوا بێ تۆزە دیزاینێکی باشتری هەیە یەزەکەین با دایخینەوە بزانین ئێستا چۆنە فۆرمی login ەکە ئاکەینەوە یەک تا پێنج بەشی فرۆشتن فرۆشی ئەمڕۆ ئەبینە سە دیزاینێکی جوانتری هەیە ئەشکرێک کۆی گشتەکە بەرینە ژێر ئێرەوە بێ جوانتر بێ لەوانەیە ئەکرێ بە ئارزی خۆتان دەستکاری بکەن ئێستا بێ عیبە و ئەتوانێت بە ئەیفۆڕە بیکاتەوە جوان جوان بیبینێ قازانجی ئەمڕۆی چەند بووە و چەنی فرۆشتووە ئەمە ئەو شتێکی تر کە من باسی لێ بکەم گرنگ بێت دروستکردنی بەشی فرۆشراوەکانە بۆ ئەوەی ئێستا من پسوڵەی شەشەم بۆ نمونە کە فرۆشتومان ئەم پسوڵەیە بۆ نە کابرا هەلو دەقا دەیەوێ گۆڕانکاری کا بۆ نمونە دوو لە فیکە زیاکە باشە بۆ پسوڵێکی کە حاضرکەم خۆ شتێکی بەسیتە بەڵام هەر لە بەشی فرۆشراوەکانە گۆڕانکاری تیاابێ گۆڕانکاری لە پسوڵەیە بکەوە شتێکی مهمە database دەبێ وردەکاریانەی تیاابێ بۆ یەچم چیەکەم یەم لە بەشی create تا query design ەکەمەوە دیسان query design ەکەمەوە table ی فرۆشتن table ی فرۆشتن detail ەکە ێنمەوە ئەڵێم چی پسوڵەمان ئەوێت پسوڵە لەلایەن چ بەکارهێنەرێکەوە بۆ بەرواریش با بێنین لەگەڵ کوی گشتی عادەتەن توان هێرەمە بێنی بەڵام بۆ نمونە ئەگە حەز دەکرد چوزان نای خواردنەکەش بێن بەڵام نای خواردنەکە تۆ دانە دوان نییە نای خواردنەکەی پێویست ناکا بێنی بەڕای من هەرەوەنەی تیاابێ sum of کۆی گشتی ئەڵێم sum بەڵام چکە کابرا و کاتە گۆڕانکاری لە پسوڵەکە شابکە عادەتەن بەپی پسوڵەکەی کە ینی بۆ نەکە پسوڵەکە لە بەردەما ڕقەمەکەی چەنە بەی پسوڵەکەی کە بۆیە من sort ی بۆکەم بەپی descending واتە لە ئاخردانەوە دەست پێ بکە نەک بەپی ascending بۆ نمونە سێ وەسلی فرۆشتووە پ 16 و حەڤە کە هات search ی بۆ کرد با لە حەڤۆ پیشانی باتەوە یعنی ئاخردان لەسەری سەرەوە بێ کاتێکم بە descending ئەمە ئەو ئەمە خەزنەکەم ئەڵێم query ئەڵێم query query فرۆش فرۆش query فرۆش فرۆشراوەکان query فرۆشراوەکان زۆر باش چیەکەم لە query فرۆشراوەکانیم فۆرمی لیستی خواردنەکانم هەیە ئەها بە list box هەمان بوو double click مان لێ کرد و گۆڕانکاریمان لە نرخ و خواردنەکان ناکرد ئەمژ عینیشتە دەکاتێن ئەمە کۆپیەکەم control C control V control C control V یەکەم یەم چیەکەم ئەڵێم FRM فرۆشراوەکان FRM فرۆشراوەکان کلیکی لێ یەکەم ئەیکەمەوانێ تۆمارکردنی خواردنێکی نوێ بۆ نە بەشانە ئەمەمان تایە نایە بۆ نمونە لێرەیە کلیگەکەم لە فۆرمەکەڵین دەیتاکەی بگۆڕە بە query فرۆشراوەکان باشە چیتر پێویستە ئەلێرەیە select ی table ی خواردنوانە کرامەش لابە ئەیکەم بەچی ئەیکەم بە query یەکان query چی query فرۆشراوەکان چی چی مەوێ پسوڵە user بەروار sum of کۆی گشتی مەوێ زۆر زۆر مەزبوتە چوار column هەیە کەواتە لێرە ئێمە سێ column مان دوایی دیاری کردبوو ینی ڕقەمەکان لێرە سێ دانە پیشان بە بەڵام بادام چوارمان هەیە بێ لێرە بیکەین بە چوار دانە لێرە بیکەین بە چوار دانە ئەمەش ئێستا دەستکاریەکەین بزانین خۆی چەندمان بۆ دانێت ئەمە ئەو لەگەڵ ئەلێرە کۆدمان ناوە تومانە لە double click ا چیمان بۆ بکە ئێمە کۆدمان کراوەتە و تومان لە double click ا وەرە فۆرمی خواردنەکانمان بۆ کەرەوانێ و گۆڕانکاری لە فۆرمی خواردنەکان بکە بەڵام نە ئێمە مانەوێت لە double click ا فۆرمی فرۆشتنمان بۆ بکاتەوە و گۆڕانکاری لە وەستی فرۆشتنەکە بکەین بۆ ئەڵێن چی ئەڵێن دوو CMD open form ەک و خۆی ئەڵێن فۆرمی فرۆشتنەکەمان بۆ بکەرەوە فۆرمی چی فرۆشتن فرۆشتن بە شێوازێکی چی بە شێوازێکی نۆرماڵ بۆم کەرەوە بەڵام ئەڵێم چی ئەڵێم ئەو کاتی کە پسوڵە ئەو کاتی کە پسوڵە یەکسانە بەچی ئەو کاتی کە پسوڵە یەکسانە بە me dot لیستی خواردن column ی سفر ئەگە column ی سفر بوو باشە و خۆی داینێرەوە as چی as form edit واتە من دەستکاری فۆرمەکە بکەم ئێستا سەیری شەکەم زای column ی سفریان نە ئێستا با بێ فۆرمەکە بکەینەوە فۆرمی فرۆشراوەکانە بینیم پسوڵە column ی سفر ئەمە سفر ئەمە یەک ئەمە دوو ئەمە سێ بەڵام بینین بۆ نە بەروارەکە ها لێرە تۆزێ ئەوانە ناڕێکێکی پێوە دیارە ئەکرێ لێرە ئەم ئەمە هەرەمی بگۆڕین ئەکرێ بڵێم سێ double quotation ە دانێم سێ double quotation ە سێ double quotation بەڵام وەری ناگرێت وانم خەلەلەکەمان چییە هەستەکەم. با ئەمە بکەین بە دوو دوو بە چوار دوو بە چوار بە دوو بە چوار بە دوو مادەم چوار column مان هەیە semicolon ێکەکەم دوو double quotation ئێستا یەکەی نەزانین چۆنە دەرچووە ئێستا شازێکی باشتری هەیە بینین ئەمەشی بۆ زیا کردوین چوار column مان هەیە بەڵام ئمە پانتای گەورەمان پێداوە زۆر بێ عیبە گەڕامە دوای ژماری خواردنەکان ئاکرێ ئەمەش بگۆڕین ئەبێ ئەمەش بگۆڕین بگورن دەیتاکە لێرە ئەمە لا بین ئێمە چیمانێ بۆمان بێنێ ئێمەمانێ query فرۆشراوەکان بە پێی پسوڵە بۆمان بێنێ بە پێی پسوڵەش sort ی کا چۆن descending بۆی بتوانین پسوڵەکە بدۆزینەوە گۆڕانکاری تیا ئێستا گەم بێم بکەینەوانێ ها پسوڵەکەی بۆ ناین کلیکی لێ بکەین بۆی یەکسەر بۆمان بێنەوەش چاگەکەین ئیشەڵڵا بەڵام وی کە زەرور بێ ئەوە بوو کە ئێستا کرمان واتە بە double click هەمان پسوڵەمان بۆ بکاتەوە ئێستا مە پسوڵی شەشی کردەوە ئەی با من یەکجار ئەمە داخەمەوانێ بزانم پسوڵی یەکەم بۆ کاتەوە پسوڵی یەکەمیشی کردەوە بە مەزبوطی و خۆتم گۆڕانکاری تیاکەم و بۆ نمونە ماوادێ با زیاکەم بزانم زیاکات بۆ ناخی مواد ماستام ساجێکیش زیاکەم ساجێکیش زیاکەم بۆ نەدایخەم و گریمان ئەلێرە شامەش دیسان دایخەم و فۆرمی فرۆشراوەکانە بینین زیای کردەوە بیکەینەوە ساجی مریشک زیا کراوە ئەمان دێسە لێرە بەتنی داخستوانە بۆ دانە ناوکرێوانەی بۆ دابنی مەزبوتر ببێ زۆر مەزبوتە و تا ئێرەمان هێناوە زۆر باش ئەمەش بەشی فرۆشراوەکان بۆ دروستمان کرد ئێستا بۆ نمونە لێرە کە search ەکەم تۆڵێ پسوڵێ نایەنێ ئەوش چاکەکەین ئینشەڵڵا کێشەمان نابێ ڤیدیۆیەکم خاص دانا بۆ وردەکاریانە هەم بۆ ئیسفادەی خۆشتان بۆی کە سپێنێ سیستەمی تر دروست دەکەن و کێشانەتان بۆ دروست دەبێت چکەرم کێشانە دووبارە بنەوە بتوانانی ئیسفادەی لێ بکەن بۆیە منیم ئەلێرە لە بەشی main ە چیەکەم لە بەشی فرۆشراوەکانە ئەڵێم لە on click ە macro builder ئەڵێم open form م بۆ بکە open form بۆ کەچ فۆرمێک FRM فرۆشراوەکان بۆ بکەرەوە ئێستا بابم دای خەمەوانێ FRM login ئەمە ئەلەن یەک تا پێنج ئەچۆش فرۆشراوەکان ئەبینی بۆمانەکات و لیستی خواردن و خواردنەوەکان بەڵام باوەڕ چاکەی نەبووی ببورن لیستی خواردن و خواردنەوەکان چکۆوەرەوەی فۆرمی پێشوو بکۆپیمان کرد ئەنووسم فرۆشراوەکان فرۆشراوەکان زۆر باش زۆر باش یەک شتی تر هەبێت لە button ەکە با یەک سەیری ئەم button ە بکەم بزانم کۆدی چی تیایە تا زۆر بێعیبە فۆرمی فرۆشراوەکان با فۆرمی login بکەمەوانێ فۆرمی فرۆشراوەکان بۆ نەفسوڵی یەکەمە مێ گۆڕانکاری تیاکەم زۆر مەزبوتە ئەمەش داخەمەوە با پسوڵێکی تر بفرۆشین بۆ نمونە لە فەیمریش یەک لە فەیمریش کە فرۆشم تۆمارکردنەکەم یەمە چۆش فرۆشراوەکان ئەڵ پسوڵەی داهاتوتە سەری سەرەوە کلیکە لێکەمە ئەکرێتەوە یەکسەر بۆ نمونە لەو دقایە دێ دوو فلافلیش زیاکە دوو فلافلی بۆ زیاکەم و تۆمارکردنەکەم یا توام دایخەمەوە یەکسەر نوێکردنەوەکەی نا سەرێ بە دوو نیو یکەمەوە تا زۆر مەزبوتە و بەشی فرۆشاکانیشمان دروست کرد و بە شێوازێکی مەزبوت و زۆریش بێ عیبە با سەیر فرۆشی ئەمڕۆکەینەوە ئەڵێ پسوڵەی یەکەم بای 1950 پسوڵەی دووەم بای 10000 پسوڵەی سێم بای دوو نیوە بزانین هەرموشی وای کردووە بەش فرۆشراوەکان 19 نیودە زۆر مەزبوتە و بێ عیبە گەڕان بە دوای ناوی خواردنەکان لێرش بە ئەمەژەر چاکەین گەڕان بە پێی پسوڵە گەڕان گەڕان بە پێی پسوڵە زۆر زۆر باشە ژماری خواردنەکان با بنووسین ژماری وەصلەکان ژماری پسوڵەکان ژمارەی پسوڵەکان ژماری پسوڵەکان زۆر باش ئەمەش ئەومان مەزبوط کرد ئەمە بەشی فرۆشاکانیشمان دروست کرد لە بەشی فرۆشتنی شا زۆربەی وردەکارەکانمان باس کرد بەشی فرۆشی ئەمڕۆشمان دروست کرد مقدر نەبێ لەوانی داهاتووە ئەوەی کەما بێتوانە من لە فۆرمی main ەکە گە بیکەمەوە بەشی فرۆشتنە دروستمان کردو هەندێ وردەکاری ماوە باسی کەم ئەوانە هیچ نین یعنی مەسمەوی سەرەکیە باسمان کردووە قەدەر نەبلوانی داهاتووە تەواو یەکەین ئەمەش بەشی فرۆشراوەکانە و بەشی بەکارهێنەکان مەزبوط کراوە بەشی خەرجەکان مەزبوط کراوە بەشی راپۆرتەکان و بژمێرماوە مقدر نەبێ لەگەڵ گرتنی سیستەم ئەمیش چەند مەجموعی کۆدە بۆی نووسین و سیستەمەکە ڵێگیرێ و توانی لە جێگایەکی تر بەتوانی بەکاری بینی تاوانێ مقدر نەبێ کۆتایی پێین لە چەندوانی داهاتووە هەرچەند درێژە بکێشێ کۆرسەکە بۆیەوە قازان سرە بۆی توان ئیسفادی لێ بکەن منیش هەوڵە دەمەوانی کە گرنگ بێ وردەکاری بێ مقدر نەبێ درێخی لێ نەکەم هەمووی باس بکەم سەرکەوتوو بن تاوانێک تر خۆتان لەگەڵ.